کردستان لە بەرگای مەڵبەند پێشوازی کرد لە کۆمەڵێک کەفسەری سەر بۆ وەزارەتی ناوخۆی هەرێم کە کەرکووکین و دەیانەوێت بگەڕێنەوە شارەکەی خۆیان خزمەت بکەن. لە دیدارێکدا لێپرسراوی مەڵبەند ڕایگەیاند کوردستان بە گشتی و پارێزگای کەرکووک بە تایبەتی لە سەردەمی ڕژێمی لە ناوچەی بەعزدا زوڵم و چەوسانەوەی زۆری لێکراوە. لەولایەنەوە پشکی شێری بەرکەوتووە بۆیە هەرچی بۆ دانیشتوانی کەرکووک بکرێ هەر کەمە. ئاماژەی بۆ وشکەر ئێستا شەم کۆمەڵا ئەفسەرە خوێنگەرمە دەبینم کە دڵسۆزی کەرکووک یەکێتین خۆشحاڵ دەبم. وتیشی چۆن یەکێتی لە سەردەمی خەباتی شاخدا بە خوێنی لاوەکانی چۆکی بە ڕژەمی بەعزدادا و ئاوهەش دڵنیان بە هەوڵ و کۆشییەوەی دڵسۆز کەرکووک دەگەڕێتەوە باو شێرێمی کوردستان و یەکێتیش لە سەردەستیەوە لە کەرکووکەوە مژدەی سەرکەوتن بە هەموو کوردستان دەدا. پاشان ئەفسەرانی ئامادە بوو چەند داواکاریێکی ناڕستەی لێپرسراوی مەڵبەند و خالیشوانی کردو ئەوانیش بەڵێنیان پێدان بە پێی توانە داواکاریەکانیان بۆ جێبەجێ بکەن. یەکێتی نیشتیمانی کوردستان یەکێکە لەو حزبانەی کە ئازادی ڕادەربڕین و ڕۆژنامەگەری بەرپا کرد. ڕۆژنامەنووسانیش ئاماژەی بۆ دەکەن کە یەکێتی